سروکی پارلمانی کوردستان راگەیاند راوێک لەسەر تیرۆرکردنی مامۆستا وشیار بڵاو دەکاتەوە. ڕای دەگەیەنێت تیرۆرکردنی ئەو مامۆستا ئاینیە درێژەپێدانی زنجیرەیە کاری تۆقاندن و ڕاوەدوونان و ئیرهابی فکری و جەستەیی ترە کە پێشتر بەرامبەر بە مامۆستایانی ئاینی و ڕۆژنامەنووسان و نووسەران و پێشمەرگە و چالاکوانانی مەدەنی و سیاسی کە لە هەولێری پایتەخت ئەنجام دراون. بەڕێز ئەمینداری گشتی یەکگرتووی ئیسلامی کوردستان، بەڕێزان مەکتەبی سیاسی و سەرکردایەتی و ئەندامانی یەکگرتوو بەداخ و خەمێکی زۆرەوە دوێنێ شەو دەستێکی ڕەش و تیرۆریست لە پایتەختی هەرێمی کوردستان دکتۆر هۆشیار ئیسماعیل زانای ئاینی و ئەندامی یەکگرتووی ئیسلامی کوردستانیان لەبەردەم ماڵەکەی خۆی تیرۆرکرد. تیرۆرکردنی مامۆستا ئاینیە درێژەپێدانی زنجیرەیە کاری تۆقاندن و ڕاوەدوونان و ئیرهابی فکری و جەستەیی ترە کە پێشتر بەرامبەر بە مامۆستایانی ئاینی و ڕۆژنامەنووسان و نووسەران و پێشمەرگە و چالاکوانانی مەدەنی و سیاسی کە لە هەولێری پایتەخت ئەنجام دراوە. بەو هیوایی هەمووان بە گیانی مرۆڤ دۆستی و یاسا سەروەریەوە فشارەکان بەرفراوان کەن بۆ کۆتایی هێنان بە ڕاوەدوونان و تیرۆرکردنی هەموو ئەو کەسانەی ڕەخنەدەگرن و خەونی باشکردن و گۆڕینی ئەم بارودۆخە ڕەشەی ئێستای هەرێمی کوردستانیان هەیە بەتایبەت لە پایتەختی هەرێمی کوردستان. بۆیە بەناوی خۆم و پەرلەمانی کوردستانەوە سەرخۆشی لە یەکگرتووی ئیسلامی و جەماوەری خۆشەویست و برینداری ئاینپەروەری کوردستان و هەموو ئەو کەس و لایەنانە دەکەم کە کار بۆ سەرخستنی پەیامی ئاشتی و پێکەوەژیان و ئازادی ڕادەربڕین دەکەن و نەفرەت لە ئیرهابی فکری و جەستەیی دەکەن. دکتۆر یوسف محەممەد سادق، سەرۆکی پەرلەمانی کوردستان، 23/11/2016.